سنور کەریم ئامادەیە دیارە پەیوەندی لەگەڵ باش بووە سنور خار ئەگەر ئامادەی جێت لە منە نەورۆزی تۆ پیرۆز بێ پێش هەموو شتێک و بزانم کاتێکی زۆر کورت ماوە باسی نەورۆزی سلێمانی بۆمان بوو بکەیت فەرموو. بەڵێ دەخی لەم کاتەتان باش. تەبعەن وەک دەبینن ئەمڕۆ جموجۆڵ و قەرەباڵخی لە ناو شار هەیە بە حوکمی ئەوەی کە کەش و هەوا لەبار نییە بەشێکی زۆری هاوڵاتیان لە ماڵەوە ماونەتەوە لە ماڵەکانیاندا ماونەتەوە و نەیانتوانی وەکو ساڵانی پێشتر ڕوو لە سەیرانگا و دەرەوەی شارەکان بکەن بۆی کە نەورۆز پیرۆز بکەن بەڵام لە دوێنێ ئێوارەی دوێنێ لەگەڵ کردنەوەی مەشخەڵی نەورۆزدا زۆربەی چیاکانی هەری دەوروبەری شاری سلێمانی واتە مەشخەڵی نەورۆزیان داگیرسان و قەرەباڵخێکی زۆر بەتێکرا لە چەند شوێنێک فیستیڤاڵی جیاواز و بۆنەی جیاواز لەناو شاری سلێمانی بە بۆنەی نەورۆزەوە بەڕێوەچوو. دەمەوێت ئاماژە بەوە بکەم کە دوێنێ بەشێک لە بەرپرسانی حکومی و هەتا سەرۆککۆماری عێراقیش لە یەکێک لە پارکەکان لە شاری سلێمانی لەو یادەدا بەشداری کرد. بەڵێ سنوور خان زۆر زۆر سوپاس، دەزانم کاتەکە زۆر کورت بوو، بەداخەوە پەیوەندی لەگەڵ تو پێشتر باش نەبوو، جارێکی تر نەورۆزی تۆش پیرۆز بێ. زۆر سوپاس نەورۆزی ئێوە و جارێکی تر بینەران پیرۆز بێت. هەڵبەت بە جلی کوردی بەتایبەت جلی خانمان نەورۆز جوانتر دەبێ لە سەیرانەکانە.